وایە زۆرترین تێکهەڵچوونی من لەگەڵ کاک هەڵگوردی بووە بە خۆشی دانیشتین. دیارە ئێمە وەکو سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان و نووسینگەی سۆران پێمان باش و بەڕاستی ئەو دیدارە ئەنجام درێ پێشتریش بەرپرسی ڕاگەیاندنی ئیدارە لەگەڵ ما وتوێژی کرد بۆ ئەوەی بتوانین دیدارێک ئەنجام بدەین. مەبەست لەو دیدارانە بەڕاستی وەک دەزانین یانی زۆر جار ڕۆژنامەنووسان حاڵەتی ڕێگری و پێنەدانی زانیاری ینی ڕۆژناموسان لە ئەسنای کارکردنیان کێشە و گرفتیان لۆ دروست دەبێ هەندێک دام و دەزگا هاوکار نینە ئیدی لەو سۆنگەی و پێمان باش بوو چونکە بەڕاستی ئەو جۆرە دانیشتنانە لێک تێگەیشتن دروستەکەن ڕەنگە ڕۆژنامەنووس هۆکاری خۆی هەبی پاساوی خۆی هەبی ئیدارە پاساوی خۆی هەبیتنەوە سێمین دانیشتە ئەنجامە درێتن بەڕاستی هەموو دانیشتنەکان بەشی خۆیان ئیستیفادەیان هەبووە لێک تێگەیشتنێک دروست دەبی لە هەندێک شوێن دەبینی سوو تەفاهمێک ڕوودا لە مابەینی کارمەندێکی دام و دەزگایەکی هێزی ئەمنیان بەڕێوبەرێکی دایرەیەک مەسەلەن هاوکاری ڕۆژنامەنووسان ناکا ئیدی بۆ ئەوەی ئەو شتانە دووبارە نەبنەوە نەمینێ ئەو دانیشتنانە درێژەیان دەبێتن هەر ئەو لەسەر ئەو ساسەیە ئێمە وەکو سەندیکا پێشنیاریشمان کرد لە یادی ڕۆژنامەگەری کوردی ئەو ساڵ مانگی چوار دیالۆگێکی کە ئەنجام بدەین بەرفراوانتر بێ ئەم جارە جگە لە سەرپەرشتیاری ئیدارەی سەربەخۆی سۆران کە بە خۆشحاڵیەوە زۆر هامانجی ڕۆژنامەنووسانە هەندێک بەڕێوبەری دایرەکانیش ئەوانەی کە پەیوەندیان بە کاری خزمەتگوزاری و تایبەت ڕۆژنامەنووسانی هاوکاریان ئەوانیش بانگێش بکەین بۆی لێک تێگەیشتنی باشتر و بەرفراوانتر دروست بێ. ئەو دانیشتنانە بەڕاستی واکە ئەو ڕۆتیناتە ئەو کەم و کوڕیانە هەنە لە مابەینی ڕۆژنامەنووسان و جیهەتی پەیوەندیدار نەمینێن. ئەمە سێیەمین دیالۆگ یان گفتوگۆی نێوان ئێمە و ڕۆژنامەنووسان بوو. ڕاگەیاندنی ئیدارەی سەربەخۆی سۆران پێی هەڵسان بوو بە هەماهەنگی لەگەڵ نووسینگەی سۆرانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان. نزیکەی زیاتر لە دوو کاتژمێر گفتوگۆیەکی چڕوپڕ کرا، بە وردی پەنجە خرایە سەر ئەو ئاستەنگ و گرفتانەی کە دێنە بەردەم ڕۆژنامەنووسان و خودی جەنابی سەرپەرشتیاری ئیدارەی سەربەخۆی سۆران کاک هەڵگورد شێخ نەجیب زۆر مهتەمە بەوەی کە بتوانێت هاوکاری ڕۆژنامەنووسان بکە بۆ ئەوەی وەکو وڵات پارێزێک وەکو پێشمەرگەیەکی بەڵام بە چەکی قەڵەم بتوانن پارێزگاری لەم خاک و وڵاتە خۆشەویستە بکەن. ئەنجامی کۆبوونەوەکە ئەمەیە ئەوەیە کە ئێمە هەموو ئەو تێبینیانەمان نووسیوە کە ڕۆژنامەنووسان وەکو ڕەخنە ئاڕاستەی سەندیکا و ئاراستەی ئیدارەی سۆرانیشیان کرد. ئێمە لەگەڵ ئەو لایەنە پەیوەندیداران لە گفتوگۆدا دەبین بۆ ئەوەی زانیاری بدرێت بە ڕۆژنامەنووس بەبێ جیاوازی، بەڵام دوور لە ئەو کەناڵانەی کە پڕوپاگەندە بۆ بابەتێک دەکەن وەکو گرانی بازاڕ، وەکو بابەتی مادە هۆشبەرەکان، وەکو بابەتی کوشتن و سووتان و ناکۆکیە هەواڵە گەرمەکان. پێویستە ڕۆژنامەنووس ئەوە بزانێت کە پڕوپاگەندە جیاوازە لەگەڵ هەواڵ و زانیاری و گەیاندنی بە خەڵک، لەوەشدا کە ئەو لێک تێگەیشتنەمان هەبوو لەو بابەتە. ئەوەی کاک ئیسماعیل باسی کرد لەبەر بەنسبەت ئەو دیداری سەندیکای ڕۆژنامەوان. بێگومان ئەو دیدارانە زۆر باشن، حکومەت و ڕۆژنامەنووسان هەریەکەن لە بەرەیەکینە، ئەگەر ناوە ناوە پێکەوە دابنیشن دیالۆگ بکەن ئەوە زۆربەی کێشەکان چارەسەر دەبن هەم ئی ڕۆژنامەنووسانیش هەم لایەنی حکومەتیش، چونکە ڕۆژنامەنووسان پردی پەیوەندینە لە نێوان هاوڵاتی و دەسەڵاتە، کەواتە ڕۆژنامەنووسانیش تووشی کێشە دەبن. ئەو کێشانەی کە ڕووبەڕوویان دەبیتەوە لەو دانیشتنە کە باسیان لێوە کرد، پێنەدانی زانیارییە، زۆربەی بەرپرسان لێدوان نادەن بۆ کەناڵەکان، زانیارییان پێ نادەن، ڕۆژنامەنووس حەقی خۆیە دەستی بگاتە هەموو زانیارییەکی، ئەوە لە یاساشدا لە یاسای ڕۆژنامەنووسیشدا ئەوە هاتووە. ئەبێ ڕۆژنامەنووس دەستی بە زانیارییەکان بگات. هەرچی لایەنی حکومەتیشە، جێی دەستخۆشکەرییە کە ئیدارەی سەربەخۆی سۆران، سەرپەرشتیاری ئیدارە لەگەڵ ڕۆژنامەنووسان بەردەوام پەیوەندی هەیە. هەمیشە بەرپرسان و ڕاگەیاندکاران، میدیاکاران لە بەرەیەکن، هەریەکەو لە بەرەیەکن. بەڵام خۆشبەختانە لە سۆران، میدیاکاران و حکومەت پێکەوە هەماهەنگ دەکەن. بۆچی؟ بۆ ئەوەی ئەو هەواڵ و زانیاریانەی میدیاکار وەری دەگری لەلایەن حکومەتەوە، حکومەت ئەو زانیاریانە پێ دەدا بە دروستی بیگەینن بە هاوڵاتیان. ئەو کێشە و گرفتانەی کە هەنە لە مابەینی هەردوو لایەنەوە بەو دانیشتنانە بەشەکی زۆریان چارەسەر دەبن. بەڕێوەبەرایەتی کوشتنی لێ ناکرێتەوە، گەورەترین کۆنفرانسی تەندروستی. بۆ سێیەم جارە ئێمە لەگەڵ سەرپەرشتیاری ئیدارەی سەربەخۆی سۆران دیداری هاوشێوەی ئەمڕۆ ئەنجام بدەین. ئەم دیدارانە ئەبێتە هۆی دەرفەتێک لۆ ئەوەی کە ڕۆژنامەنووسانی ئێرە بەیەکەوە نزیک نزیکی یەکتر ببن و بەیەکەوە مەسەلەن گرفت و کێشە و کەموکورتیەکانی خۆیانە ئەوانەی کە ڕۆژانە لە کاری کارکردنیان دێتە بەردەمیان و بەیەکەوە وەکو تیمێک گەیاندیان بە سەرپەرشتی ئیدارەی سەربەخۆی سۆرانیش ئەویش بە خۆشحاڵیەوە هەر جارێک دوو تا سێ سەعات گوێ لە ڕۆژنامەنووسانی ئەو ناوچەیە دەگرێت بە دڵێکی فراوان و بەسینگ بە وەکو بڵێ پێشنیارەکانی کراوە داوا و داواکاریەکانیان وەردەگرێت بەڵام ئەوەی جێگای داخە تاوەکو ئێستا بەشێک لەو گلەی و نیگەرانیانەی کە ئەو ڕۆژنامەنووسانەی لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کار دەکەن تاوەکو ئێستا وەکو پێویست تەواوی ڕۆژنامەنووسانیشان ئاماژە پێکرد کە وەکو پێویست تاوەکو ئێستا هەنگاوی کردەیی نەنراوە و گرفت و داواکارییەکانی ڕۆژنامەنووسانی ئەو ناوچەیە ئەنجام نەدرا. گرفتی ڕۆژنامەنووسانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران بە تەواوی ئەتوانم بڵێم ئەوەیە کە لە پێدانی زانیارییەکان لەلایەن بەڕێوبەرایەتییەکانی ئەو ناوچەیە وەکو پێویست زانیاریەکان نادەن بە کەناڵەکانی ڕاگەیاندن یانیش ئەکەر ئەشدەن جیاوازی دەکرێت لە نێوان هەندێک ڕۆژنامەنووس بۆ هەندێک دەزگای ئیعلامی تر ئەمە گرفتی بەشێکی زۆری ڕۆژنامەنووسانی ئیدارەی سەربەخۆی سۆران بوو.